ئێمە دەستکەوتی تریشمان بەدەستهێنا، سەلماندنی فیدرالیزم بۆ عێراق و کوردستان، کە نەک هەر لە قانونی ئیدارەی موەقەت، بەڵکو لە بریاری مەجلیسی ئەمنیشدا ئەم ڕاستیە سەلمێندراوە. سەلماندنی ئەوەی کە هێزی پێشمەرگەی کوردستان بمێنێت وەک هێزێکی ڕزگاری و دیمۆکرات و هاوپەیمان نەک میلیشیا و حەقی هەبێت چەکی قورسیشی هەبێت و بەکاری بێنێت. جگە لەمە ئێمە ڕاستێکی تریشمان بۆ سەلمێنرا کە حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتی شەرعی و نوێنەری شەرعی ئەو ناوچە ڕزگارکراوەیە کە تێیدا حوکمڕانی دەکات. نیازیش لە حکوومەت هەر حکوومەت نییە، بەڵکو حکوومەت و پەرلەمان و مەحکەمەکانی کوردستانە. ئەمە جگە لە دەستکەوتی ئیقتسادی، دەستکەوتێکی زۆر و زەوەندی ئیقتسادی، زیادبوونی مەعاش کە تەقریبەن خێر و بێرەکەی بە ملیۆنێک کورد ڕادەگا، دەستکەوتێکی گەورە بوو بەدەستمان هێنا. ئازادی ئیقتساد لە کۆنترۆڵی دەوڵەتی دیکتاتۆری، بازاری ئازاد، ڕێگای تیجارەت و گەشەپێکردنی بازاری لە کوردستان کردەوە و خەڵکی کورد ئیستیفادەیەکی ژیرانەی لێ کرد. ئەم دەستکەوتە گرنگانە ئەم دەستکەوتانەنە کە لە عێراق وەکو عێراق وەکو عێراقی بەدەستمان هێنا. خۆشمان دەستکەوتی گەورەمان بەدەست کەوتووە کە تاجەکەی بەوە نایە ئەو تاجەی بەوە نایە سەر کە پارتی و یەکێتی پێک هاتن هەم بۆ قیادەی موشتەرەک و هەم بۆ لیستی موشتەرەک لە هەڵبژاردنە گرنگەکاندا. خۆتان دەزانن پێشتر پێشکەوتن هەبوو، ڕێککەوتن هەبوو لە بەینی پارتی و یەکێتی نیشتمانی کوردستاندا لەسەر زۆر شت، لەسەر یەکخستنەوەی پەرلەمان، لەسەر گەڕانەوەی لق و کۆمیتەکان و مەڵبەندەکان، لەسەر ئاسایی کردنەوەی وەزع و لەسەر ئەوەی کە پێکەوە هاوکاری بکەن لە زۆر بواری گرنگدا وەکو بواری عێراقی و بوارەکانی تر. بەڵام ئەم سەرکەوتنەی ئەم دواییە دەتوانین بڵێین گرنگترین سەرکەوتنە، گرنگترین دەستکەوتە لە ساڵی لەم ساڵەدا لە ساڵی ڕابردوودا بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان. دەستکەوتەکانمان لە ناوچەی حکوومەتی هەرێمی کوردستان ئەگەر بە چاوی ئینساف و وردبوونەوە تەماشای کەین دەبینین گەشەکردنێکی گەورەی ئابووری، تیجاری، زیادبوونی مووچە، فەرهەنگی، خوێندەواری، ئاوەدانی، سیحی، سیاسی، ئاسایش، پۆلیس و مافی ژنان و مافی مرۆڤ، کۆمەڵایەتی، پێشمەرگایەتی بەدەست هاتووە. ئەم ڕاستیانە بۆ دۆست و دوژمن ئاشکرانە. و دەبینین کە چۆن لەو ناوچەی کە یەکێتی نیشتمانی کوردستان حوکمڕانی دەکات دەستکەوتی گەورە بۆ کۆمەڵانی خەڵکی کوردستان بەدی هاتووە. شتی گەورەش لەژێر وەستایە. فڕۆکەخانەی سلیمانی، شاری توب، نەخۆشخانە گەورەکەی 400 تەختی، تەلاری هونەر، شارۆچکەی نوێ، ڕێگاکانی دووساید، تونێل، پرۆژەی چەندین کارگە کە بۆ ژێرخانی کۆمەڵی کوردەواری پێویستە و ڕێگا و پرد و زۆر لایەنی تر نیشانەی ئەو پێشکەوتنانە گەورانەنە کە لەم ناوچەیە بەدەست هاتووە.